ئەمشەو دڵ لە سینەدا چەندە غەمبارە بێتۆ، واز دەکەم ژینی من سەخت و دژوارە بێتۆ، دەڵێ کەسی لێ نییە ئیمشەو ئەو شارە بێتۆ، ماڵاوە خۆشی شاری دوایین بەهارە بێتۆ، خوات لەگەڵ بێگوڵی منی تر دوجارە بێتۆ، من فێری بێتۆیم چارم ناچارە بێتۆ، هەموو دنیا لە پێشم غێم غوبارە بێتۆ، شێوەک من پەرێشان و بێ کەس و کارە بێتۆ، دڵم لەم مەی تێر ناکات چی بکا ئێوارە بێتۆ، هەر بێتۆی و بێتۆی دەمرم هاوارە بێت، دەمرم هاوارە بێتۆ. ساقیم شەو تەنیامە وەرەم بۆم تێکەزامێ، تاوێ بەجێزکەم بسڕە شعر و بەستە و مەقامێ، لێم ڕوونە ڕۆژێ دەمرین ناگەین بە هیچ مەرامێ، بە خەموم بە پەژارە ساڕەش نەبوو هیچ زامێ، دڵخۆش و ئاسوودەنیم لە هیچ شار و شەقامێ، عەز دەکەم گیانم دەرچێ لە ژێر باڵای نەمامێ، بێزگەل لە خەم و گریان ژیانی هیچی نەدامێ، بۆ ئەم لێ هات نازانم دڵم دا بە نەفامێ، دڵم دا بە نەفامێ. بوویمە لەو ژینەی نەمرم دەعەسێمەوە، ئەو جارەیان دوجارە ناترسی گەرنێمەوە، سەفەر دەکەم ئەزیزم دەڕۆم ناگەڕێمەوە، چاوجۆ چاوەڕوانمە بە بەهاردا بێبێمەوە، لەوە ناچێ چیتر لەگەڵ تا بدوێمەوە، بەربەختی شانی گرتم ڕۆژ بە ڕۆژ دەشێمەوە، هێندە یاوێتەی غەمم لەناو غەم دەتوێمەوە، تەمەنای مردن دەکەم لە ژیانم دەکشێمەوە، خوایە ڕۆژێ هەزار جار لە تۆ دەپاڕێمەوە، ماندی بووم لەو گەردوونەکەی نێ دەعەسێمەوە، سایادی سانیەم دەیڵێم و دەیڵێمەوە، حوسێن عەزیز زەفەر تازە لێ ناکشێمەوە، دەیڵێم بۆ کاک حوسێنی تازە لێ ناکشێمەوە، ئیشەڵڵا سەرفرازی لە خوای دەپاڕێمەوە، لە خوای دەپاڕێمەوە. هەموو دەردەی خەرچش بەو نەعز و فیزەی، دەترسێم لەوەی بمرم دەرنەچم لەو پایزەی، دەسما و شاخ و شێوەی ئەم نش وەک خولە پیزەی، نەفرەت لە ئامازیاخی بۆ نەماوە ئافیزەی، بەن لە زارم دەباری پێشان وەژی معزیزەی، کەس حیسابمان لۆ ناکە سفرین لە پشت فاریزەی، سان لەو بەندەش دەڵێم ئەگەر لێم دەی بەویزەی، بۆ وڵاتی ئەڵمانیای تەقدیم دەکەم عەریزەی، جەوازەکەی دادەنێم سەرای دەگرم بۆ فیزەی، هەولی ئەرێ بەجێ دێڵم لە دەست ئەو شەنسە ئیزەی، ساڵیادی سانگیە ئەو دانیشتێن لەو ڕیزەی، لەگەڵ حوسێن خۆشناوی سڵاو لەو برایە عەزیزەی، حوسێن عەزیز زەفەر سڵاو لەو برایە عەزیزەی. چاوەڕوان بووم بێوە لەگەڵما بدوێەوە، وامزانی کە بمبینی وە گوڵ دەگەشێەوە، پێم وابوو لە دووری من دەبیەمۆم دەتوێەوە، لەبەرچیە بێوەفا دەڕۆی لێم دەکشێەوە و ناترسی لاهی من لە ژیان ناسێەوە ئێستا لە ڕۆی زێملێڵی ڕۆژەکدا دێتێەوە و بە چاوی فرفرمێسکت دیسان دەپاڕێەوە دیسان وەکو پەروانە لە دەورم دەخولێەوە و دەترسم زۆر دەترسم بمری سەر بنێەوە وەکو ئەستێرەی بەختم تامامی هەڵنێەوە لە ئاسمانی تاریشم چیتر نەدرەوشێەوە ساڵیادی سانیا لە ژیان بەعەسێەوە حوسێن عەزیم زەفەر نەکەی لێم بکشێەوە بەندی ئەو هاتووە دەڵێم لەگەڵ بتاوێەوە لەگەڵ بتاوێەوە. فڕیکردن لە بازن باشی قەڵەو و لوسی مەحاڵە جوانی ئەو هام نەدیوە لە قاموسی ئەوەندە بەدوای وەمەم دەڵێ بووی مەزاسوسی شەوانە لە یادی تۆ دەگرم گەشکە و کابوسی هەزار مەشەڵا جوانی چەند بە عەیا و ناموسی کافر تۆ بێبەری بووی لە ڕەحمی خوای مەیوسی ناوێرم پێ بڵێم ماچێ هێندە تووڕە و عەبوسی ماچت پیاو نەشە دەکا هەروەشی ڤۆدگای ڕوسی وەختە لە تاوی جوانی دل خۆم عەدم کەم بە موسی ئەگەر ماچەکەم دەیتێ خوا بە عەزەک دەینووسی کەینێ قەولم پێ دەدەی دێمەلات بە خسوسی هەر کەس دوو دڵان لێک دەکاوە بیبینم بە دەیوسی خوایە بە خێزانم بێ قەیدی کەم لە نفوسی بۆ سەهەندی عازیە با پێم نەڵێ عەبوسی حوسێن عازی مزەفەر نووسیتم لە قاموسی دووبارە بۆ حوسێنی وا دەیڵێم بە خسوسی دووبارە بۆ حوسێنیم وا دەیڵێم بە خسوسی. سەد بریا خاڵێک بایم لەسەر گۆنا و گەردنی خاڵی گەردنی جوانە و ورداوەشی هەرزنی هەزار ماشەڵا جوانە و هۆڵی پڕ لە بازنی خۆش بە حاڵی ئەو کەسەی ئەوسا دەبیتە ژنی ئاوات و وارزووە تێر دەبیشم لە کنی پێی بڵێم خۆشم دەوێ تەنیا تۆ یاری منی ئەویش لەگەڵما بدوێ بە ڕووخۆشی و هێمنی دەڵێم ماوێزانت بم سەر ڕووخۆش و شەرمنی بڕوا بکە لەو ڕۆژەوەی تۆ لێم دووری و لێمونی تا ئێستا ئەم دنیایم لە دیوە بەڕۆشنی عیشقی تۆ دەریایەکە هەرگیز ناگەمە بنی یاخی تۆی لە یاد ناچێ هەتا کاتی مردنی لە تاو تۆ پەڕەی دڵم دەسووتێ وەک تووتنی پایەدار بێ کاک حوسێن برای عەزیزی منی بۆ فەرهادی زراری دەبا شەقبەن دوژمنی ئەوەش کە هی ئامێدی خۆشحاڵم بەهاتنی کاگارامی خۆرانی چەند لەسەر خۆ هێمنی بۆ بەڕێز برایەتیا دەبا بمرن دوژمنی لەگەڵ توانا خۆرانی برای عەزیزی منی پایەدار بێ کاک یونس گەورە و سەروەری منی شادی هەردی بلباسی شایستەی باسکردنی شادی هەردی بلباسی شایستەی باسکردنی. هەزار ماشەڵا جوانە دەڵێ کۆتری نەجەفا لەوەر ددانی دەمرم دەڵێ شوشە و سەدەفا سینژی ئەو زاڵم بابەی تەختەوێ ئەنەی قەنەفە وەکی ئەو لێرەی دەڵێن چەند بە عەیا و شەرەفە لەسەر دوو چاوی جوانی شەڕیانە سێ تایەفە بێتو ئەو سبۆم نەبی جێگای داخ و ئاسەفا لەبەرەوەی خۆشم دەوێ عاقڵ و مسەقەفە خۆشە لەگەڵی زودبی ماشەڵڵا خۆش مەسرەفە بۆ سەپانی سعودی زۆر بەرزن بە تایەفە. ئەو سەپارم خۆش دەوێ دیارە تۆمە دەفا حوسێن عەزیز مزەفەر سەربەرزن بە تایەفا بۆ فەرهادی زراری پیاوانە و بە شەرەفا ئەوەش کە یانێنی ئەولادیش تێ لەو سەفا بژی ئارام خۆرانی ئەشهەد و مسەقەفا شادی ئارام خۆرانی دیارە تۆم هەدەفا. لە سناپچاتی دەرکەوتی وامزانی حۆری و پەری خۆی کرد بوو بە شێر شگرت تانزی کردم بووە سەری ڤیدیۆی خۆی دابەزاند و بۆ گاڵتە و بۆ قەشمەری سناپچاتم کردەوە نەشەبووم بەرامبەری یەکسەر نامەم لە بۆینا لە ئینستا و ڤایبەری پێم گۆ سڵاو ژیانەکەم بۆچی لێم بێ خەبەری جوابی دایەوە و گوتی سوێن بەخۆ پێغەمبەری تا مردن تۆم خۆش دەوێ لە تۆ نابم بێبەری سەعی نەکەم نەخوێنم ئەوهام بۆ ناستە سەری بۆ نازانی دەخوێنم لە مەعەد کۆمپیوتەری پێم بۆ باشە ژیانەکەم بەیانی لە شێندەری حەز دەکەم لەگەڵ مندا کاتی خۆش بەسەر بەری جوابی دایەوە و گوتی سبەی دێمە قەیسەری کاتی خۆش بەسەر دەبەین بە شادی و بەختەوەری پایەدار بێ کاک حوسێن ڕیازی مزەفەری چۆن ساڵیادی سانیا بژی بە بەختەوەری کاک بەڕێز برایەتی دانیشتوم بەرامبەری بەندی توانا خۆرانی نووسیتم لە دەفتەری کاک یونسی خۆرانی کوڕی ڕۆژی سەنگەری ئاگای لە هەردی بێتن فەرموودەی پێغەمبەری شادی هەردی بلباسیم دایمە بۆ من ڕابەری.